سڵاوتان لێبێت لە گەڕەکی قولەرەیسین بەتایبەتی قولەرەیسی خواروو کە یەکێکە لەو گەڕەکانەی بەڕاستی بەدەست کەمی خزمەتگوزاری سەرەتایەکانەوە دەناڵێنێ لە سەرووی هەموویانەوە نەبوونی ئاوەڕۆی سندوقی و قیرتاوکردنی کۆڵانەکانە دەچمە لای هاوڵاتیان دەچمە لای دانیشتوانی گەڕەکەکە باس لەوە دەکەم کە چەندێکە ئەم گرفتە بەردەوامی هەیە چارەسەر نەکراوە لە ماوەی ڕابردوودا چەند هەوڵتان داوە و لە کەیەوە گەڕەکەکە ئاوەدان کراوەتەوە و لە دواییشدا هەوڵ دەدەم وتەی لایەنی پەیوەندیدار وەربگرم لەوەی کە بۆچی تا ئێستا ئەم خزمەتگوزارییە سەرەتاییانە لە یەکێک لە گەڕەکانی شاری سلێمانی بەرجەستە نەکرا و جێبەجێ نەکراوە. لەگەڵماندا. ئەم دەسەڵاتدارانە بڕۆن ئیشمان بۆ نەکەن حیچمان بۆ نەکەن بەس بە جێمان بێڵن. ئێمە نەختێ فەقیری داماوی نین لێرەیە سیارەمان نەما هەمووی هەڵوەشا یەک کەس لێ نییە لامان لێ کاتەوە بڵێ کورە باتەوە ئەم جادە هەر چێو ڕێژی کەین بۆیان. سیارە هەمی داوەشاوە بەخوا هەمی تاسەیە فەرموو هەمی تاسەیە بینن ئاوا بڕۆ تاسەیە تا ئەچێتە خوارەوە. وەڵای عەیبە کوردستان ئاوا ئەڵێی لادێ تەپاڵە و ڕیخ خواردوومانێتی. کەی پارەی تیا بوو ئەگەر زانیان کەنجێک هەیە یان بیرێکی نەوت هەیە لێرە بە تەئکید یەن دەستیشی بەسەراگرن و. هەتا بڵێی وەعزمان باش نییە ئەوە جادەمان ئەوە بێ ئاوی ئەوە بێ کارەبایی هەتا نەتاوێ دە ڕۆژ کارەباکە نێ تەق تەقە نە درگا نە مەعاشێکە بێ نە ئیشێکە بێ نە حیچ حیچ. ڕاستی خەڵکی ئەم مەنتیقەیە داواکارییان هەبوو لەوەی کە دەیانوت ڕێگاوبانەکەمان وەکو پێویست نییە گرفتی دیکەمان هەیە پێم خۆشە باسێکمان لە گرفتەکانی ئەم مەنتیقەیە بۆ بکەیت. وەڵا عەرز دەکەم ئەم مەنتیقە نییە ئێمە نەختێ فەقیری داماوی نین لێرەیە سەیارەمان نەما هەمووی هەڵوەشا بە زاتی خوا بڕۆ ئا ئەویایە نییە ئا ئەلەویایە کە تێیەکەوی نایتۆ دەرەوە یەک کەس لێ نییە لامان لێ کاتەوە بڵێ کورە باتەوە سەر ئەم جادە هەر چەو ڕێژی کەین بۆیان ئیتر وا گیرمان خواردووە لێرە و کەس نایە بە دەممان و کەس نایە بە هینمانەوە. ئەی ئاوەڕۆی سندوقی و ئاوی و ئەوانەی هەیە؟ وەڵاهی بڕێکیان ئەوەی کەوا تۆزێ دەسەڵاتیان هەیە و مەسولین بخوان بردویانە و کەتیشی چینە فەقیرەکەی نەوەڵا نیمانە. ئەم مەنتەقەی ئەو خزمەتگوزاریانەشتان نییە؟ نەوەڵا هیچ شتێک. گەڕەکەکە گەڕەکەکە نایاساییە یان وەکو ئاسایی هەموو فۆڕمی هەیە. فۆڕمی هەیە. ئای هەمووی فۆڕمی هەیە هەمووی خانووی خۆیەتی هەمووی. لە کەیەوە ئاوەدان کراوەتەوە ئەم مەنتیقەیە؟ وەڵا تەقریبەن لە دەوری کە عەمر چەند ساڵە بێ؟ وەرە دەمێک هەیە حەو هەشت ساڵە زیا بێ دە ساڵە بێ پانزەشە بێ ئارە بەخوا لەو کاتەوە زانا کوژرا لێرایتێ و کات لەو کاتەوە ئاوان کراوەتەوە قایمقامی پێشووتری ئارە بەخوا لەو کاتەوە ئاودان کراوەتەوە بەڵام خزمەتگوزاری لەو کاتەوە نە بەخوا خزمەتگوزاری هیچ شتێکی نییە هیچ بازێکیان هەنان بردویانەتە بە واستەوە بەم لاولا بردویانتە خوارەوە بەس ئاواوە بەلای ئەو لاوە هیچی نییە هیچ هیچی نییە نە بەقوران. فلکەکەش ئەڵێن قەرەباڵخە بێ لە کاتی دەوام ئەوەی لای مەتعەم داوە. وەڵای وەختی وا هەیە بە چارەکێ نیو سەعات بەر ئیستۆپ و بە هین جا دەرەچی بڕۆی کابرا گەر ئیشێکی بێ وەڵا کەوێتە دواوە تر ڕێگە نییە بڕۆی نە بەخوا ڕێگە نییە ئەمجا خەڵکی کا بە ڕاکە ڕاکەیەک هەوڵتان داوە کە حکومەت بێننە سەر خەت بۆ ئەم بابەتە یان سەر وەڵاهی کەسی وا نییە بە هیچ بەکێ ئەڵێی نەبەخوا خۆ هەر وەعدەیەن و هیچیش هەر ئەڵێن یەین و هیچیش دیار نییە. ئاو نییە و ئاوەڕۆی سندوقی نییە و قیرتاو نییە کۆڵان جا چیتان هەیە؟ نییە و هیچمان نییە وەڵا. هیچمان نیە کارەباکە نەبێ باشێک نا هیچمان نیە. ئەی مەکتەب و شتی لێ لێ نیە؟ مەکتەبی سامان گەرمیانی هەیە لەویایە ئارە وەڵا مەکتەبی لێیە باشە. مەکتەبی لێ ئەی خەستەخانە و بنکەیە؟ هیچی نیە. هیچی نیە؟ نە بەخوا هیچی لێ نیە هیچ نەوەڵا هیچی نیە. ئەی بازاڕ شت لێتان نزیکە؟ بازاڕ؟ بەڵێ. ئەم دوکانانە ئێرە لای ئەم مزگەوتی شەهید مەریوانە هەیە تر نەوەڵا. ناوی بڕۆم بۆ قولەرەیسی. وەڵا ئەمە لێرە ئا شەهید مەریوان لە خوارەوە بازاڕ ئەرەومانە هەیە. ئەرەومانە هەیە. ئێستا ئەم مەنتەقە هەمووی نە نانەوایەکی ئەو نانەوایەک هەیە لەوێ ئەویش تا ڕۆژ هەیە دە ڕۆژ نییە. یانی خودی ناو گەڕەکەکە نانەواشی تیا نییە؟ نا وەڵا تیا نییە. یەک مریشک فرۆش هەیە یەک نانەوا هیچ شتی تیا نییە. ئەوەی کە فەقیرین لاتین بۆ خۆمان لێرا کەوتوین و ئەوەیشی کەوا دەوڵەمەگە بۆ خۆی ڕۆیوه و شوێنەکەی باشە وایان نە ئیتر خوا ڕەحمان بەس خوا لە بەڵالامان نا ئێمە بەس ئەومان ناوێت. ئەم دەسەڵاتدارانە بڕۆن ئیشمان بۆ نەکەن حیچمان بۆ نەکەن بەس بە جێمان بێڵن دەمێکە خزمەت دەکەن سی ساڵە خزمەت دەکەن بەسە ئیتر با مەجموعەیەکی کە خزمەت بکا. باشە ئەم سی ساڵە خزمەت دەکەن بۆ نەگەیشتۆتە ئێوە؟ کورە چۆن ئەگا ئێرەیان. کەی پارەی تیا بوو ئەگەر زانیان کەنزێک هەیە یان بیرێکی نەوت هەیە لێرە بە تەئکید یەن دەستیشی بەسەرا ئەگرن و خزمەتی مەنتەقەکەشی پێ ئەکەن. کێشە خزمەتگوزاریەکانی ئێرە چیە؟ مەسەلەن ئەوە ڕێگاوبانە ئەوە ئاوە ئەوە ئاوەڕۆی وەڵایی سندوقی. ئاو هاتووە درۆ ناکەین ئاوێکمان هەیە کەس ئەو ئاوەی نیە وا نیە؟ یانی تۆ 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 هەموو مەنتیقەکەی گرتۆتەوە هەموو گەڕەکەکە؟ هەمووی گرتۆتەوە هەمووی ئاو گرتۆتەوە. ئاو زۆر چاک هاتووە کارەبا تەواوە بەڵام جادە ماوە. ئەی ئاوەڕۆی سندوقی؟ ئێ تەبعەن ئاوەڕۆی سندوقیش قیسمێک کراوە ئەمەی ئێمە کراوە ئەم لایە وانیە ئەمە ئەمە کراوە ئەو لا نەکراوە قیسمێکی نەکراوە یانی ئەویش هێشتا تەواو نەبووە ئێستا تەواو نەبووە نەخێر چیترتان پێشتر هەوڵتان داوە لەگەڵ لایەنی گەنجی جوان بێ. چاوەکەمی قوربانەبم زۆر سپاس پێشتر هەوڵتان دا لەگەڵ لایەنی پەیوەندیدارە بۆ چارەسەر وەڵایی لێرە ئەینێکەیە چی پێڵێ موختاری گەڕەک هەیە ئەو موختارە ناوی کاک فازیلە لەگەڵ براکەی ئەکرەمی ناوە ئەوە زوو زوو مڕاجەعە ئەکەن نازانم ئەو دوویان قیرتاو کرد ئەم ماڵانە ئەمە زەرورە ها هەتا ئەوێ هات سەیکە. چەند ماڵی لێیە ئەم مەنتیقە؟ ئەم ماڵە چەندی لێ 200 ماڵ زیاترە. هەزار ماڵیش زیاترە. هەزار ماڵ زیاترە. ئەی چۆن؟ هەزار زیایە. یانی هەزا ماڵ بێ خزمەتگوزاریە. ئەی تەبعەن نا نا هیچمان هەیە ئاومان هەیە کارەبامان هەیە ئەم جادەیە ئەم جادەیە خۆم ڕامکێشا ئەمە کاک بەرۆز کە هاتینە ئێرە ئەو ماڵەکەی ئێمەیە وتی ڕاشم کێشا بۆ سەروتریش تێگەی قیرتاویان کرد ئەوسا براکەی وەستا حەسەن مابوو حەماغا حەماغا مدیری مەشروعەکە بوو ئەو بۆی کردین ئەم جادەیە بەس ئێستا ئەو جادەیە بووی تێک چووە. ئێستا لەو کاتەوە خزمەتگوزاری تر نەبین. 2007 ەوە تا ئێستا هیچ نییە. لە کەیوە ئێرە ئاوەدانە؟ لە 2007 ەوە من لە 2000 و لە 1984 ەوە لێرەم ئەمە مەعمەلی عەلەفی منە. تا ئێستا چی بۆ کراوە لەو ماوەی کە لێرە بووی جەناب؟ وەڵا ئێمە گەڕەکی ئێمە ئەمە ئاوڕۆکمان بۆ کراوە کارەبای باشمان هەیە ئاوی باش هەیە بەڵام وەک جادەکە جادەی ئەم مەنتیقانەوە نەکراوە بە پێی پێویست. باشە وەسعتان لەگەڵ کاتی باران بارین و هاوین تەپ و تۆزدا چۆنە؟ وەڵاهی تەپ و تۆز زۆرە زۆرە. ئەرە وەڵا ئەرە وەڵاهی تەپ و تۆزی گەلە زۆرە چونکە جادەکان قیر نەکرێت تەبعەن ئەبێ بە خۆڵ و تەپ و تۆز. تەنانەت ڕەگلە و بەرز و نزمیشی زۆر تیایە هەر تە زۆرە سوێش وەڵا بەم نەکراوە. جادە ئەڕۆی بۆ سەرەوە هەر هەمووی ڕەگڵەیە ئەرە وەڵا کاک. هەوڵتان داوە لەگەڵ لایەنی پەیوەندیدارا پاساوی لایەنی پەیوەندیدار چییە؟ وەڵاهی وەعدادەن ئەڵێ کاک بەسەر چاو ئێستا بە حساب وەعدیان دا بۆ مانگی چوار کە ئەوە مانگی چوار کەوتینە شەش حەوت ڕۆژیشە هیچ سۆراخیان نییە دەنگیان نییە ناوەڵا مانگی دەقی مانگی دوو بۆ ئەو قیران کرد لێکانە وتی کاک بۆ مانگی چوار ئیشڵام بەش بۆ تا تەواوکەین ناتوو وەعدە دەن بەڵا بە دوا وەعدەکەی خوا ناتنە سەرەوە. ئەمە ئەبینی تقریبا هەزار ماڵە هەزار ماڵ ژمارەیەکی زۆرە زیاتریش لە هەزار ماڵ هەمووتان هەمان معاناتان هەیە هەموو ئای تەبعەن ئەرێ وەڵا هەموو معانات هەیە چی بکەم خەڵکە وەعدیان پێ دەن دوای وەعدەکان درۆیە و هیچ ڕاستیان نییە. شۆفێری تەکسی؟ بەڵێ. هەر لەم گەڕەکە دانیشی؟ بەڵێ لێوە دانیشی. باسێکی معاناتی خۆت و سەیارەکە بکە لەگەڵ ئەم بەرز و نزمی و چاو چۆڵیە. سەیارە هەمی داوەشاوە بەخوا هەمی تاسەیە فەرموو هەمی تاسەیە بینن ئاوا بڕۆ تاسەیە تا ئەچێتە خوارەوە هیچ شتێک ینی مەجالی تیا نییە هەمی وێرانە وەعدەیەن و ئەڵێ بە حساب بڵێ مانگی چوار مانگی چوار وا ئیشەڵا بەشێ شتێکمان بۆ بکەن. یانی هاوینان تەپ و تۆزەکەی و زستانانیش قوڕ و لیتەکەی. کورە هەر جا هەمیشی زێرا زێرابی نیە چێ سێ خانوەکان لەوە نەچێ ڕۆژە لە شەوێ لە شەوا هەمی داچێ چونکە ئاوی ئەوە چێ لە ژێر ئەو ئاو ئاوی ئەوە چێ لە ژێر ئەو بیرە ئەو ئاوە بۆ کوێ چێ چێ لە ژێر خانوەکانەوە. یانی مەترسی هەرەسێ نانشی. زۆر زۆر مەترسی هەیە زۆر زۆر یانی خانی وا هەیە بڕوا بکە سێکانە ئاوا دەستی پیا چێ ئەمە تەقیوە هەمی لەم ها لەم مەنتیقەیە چونکە ئەو ئاوا دەرناچێت کە دەریش نەچوو چ لە ژێر خانوەکان کە چوە ژێر خانوەکان بڵاوە بێت و وردە وردە بە تەبیعەت خانوەکان داچوە خۆ بە شارەوە هیچمان وتووەوە کۆڵانەکە ئەندازەی ئەندازەی نییە ئاوەکە بڕوایان زێرابی زێرابی نییە ئەی کە زێرانە بۆ کوێ چێ هەر کەسم لێ بیرەکەم هەڵکەندووە لە پشت ماڵی بڵین تۆ تۆ لە پشت ماڵی منەوە هەڵکەندووە ئەو ئاوە لەژێر عەرزەوە بڵاوە بێتەوە بۆ چێ بە ژێر خانوەکانەوە بڕواکە لەوە دەچێ شوێ بۆ شوێ هەمی داچی وەڵاهی تێشتەکە ئاوای چ چا چار لێ مەترسیەکە هەیە بڵێ ئارا وەڵا مەترسی پێش ماوتم بە شارە وتمان دوایی نەڵێن حاڵە حسابی وەڵا نەمانزانیوە حاڵە پێتان ئەڵێ پێشەکی ئەم خانوانە هەمی داچی چونکە هیچی زێرابی نییە ئەم مەنتیقەیە زۆری زێرابی نییە هەیە بۆ خۆی لێ یاوە ئەویش بەخوا ئەو زێرابە نییە بەس ئەتر بە عام نیەتی. ناچارە بی زوو زوو پێش سەیارەکە داگریت و. کورە بەخوا دوێنێ پێرێ لێ لای وەستا بوو فەرموو بڕۆ خوار ئا لەم جادە زانا لا خۆی ئەو تۆزە قیرەش کراوە حساب هەمی وێرانە هیچ هیچی نییە. یانی پەراوێز خراون بە. هەر بە زۆریش یانی زۆر سەیرە ئەم هەموو خانووە دروست دەکرێ ئەم هەموو شوقە دروست دەکرێ ئەم هەموو قیتاوە ئەکرێ ئەم چوکا فەقیر و هەژاری تایەرە چینێکی فەقیری تایە و چەوساوەتە و کەس نایە بە لایە. ئەی باسێکی فلکەکەشم بۆ بکە بەتایبەتی لە کاتی دەوام فلکەکەی داوە ئەویش موعاناتێ ترە. ئەوی فلکەی داوە ئەوە هەر بڕوا بکە دەرنا جاری وایە خۆت پەس دەبی یانی چارە هەر دەرناچێ خاس بانە سەعات دە هەشتە تا نۆ. بەس ئێستا ئۆنلاینە تۆزێ باشترە بەس لە کاتی زان زانکۆ مەکتەب هەبێ و مەکتەبیەوە هەر دەرناچێ هەر وێرانە یانی چونکە ئەم هەموو شوقەیە چێتە سەر هەر بە عامە چێتە سەری کە چوە سەری هەمووی ئەو ڕێگە هەر ئەوەشە جاری ترمان نییە چاریش نییە بەدیلمان نییە بەدیلمان نییە و ئیشەڵا بەشێکمان بۆ کەن بۆ ئەویش وەڵای جسرێ کورە شتێ بکرێ لەو بەینا ئەو عالەمە فەوتاوە. باسێکی ئەوەم بۆ کەی کە موعاناتان چۆنە لەگەڵ ئەم دۆخە؟ وەڵا وەکو تەبوتۆز وەکو تەبوتۆز ئەم دوکان پڕە بێت لە خۆڵ تەبوتۆزی ئەو جادەیە ئەرا وەڵا ئەم جاکو قراب بوویمان بۆ بکەن قیرمان بۆ بکە قی ئەوەی کە زێرابی هەیە زێرابی ڕئیسی ئێستا نەهاتوومە دەمی و ناوەڵا باشە چەندێکە لێرە دانیشیت؟ من لێرە 2008 هاتوو لە 2008ەوە بەڵێ تقریبا ئەوە بەلایەنی کەمەوە توانین بڵێن حەڤە ساڵێ پانزە ساڵ بۆ حەڤە ساڵێ بەڵێ هەر چاوەڕێی ئەوەی کە قیتاو بکری و هەر نەکرا. نا ئاخر زێرابەکە کرا ئاخر ئەوەڵجار ئەڵێن بەشێکی کراوە بەشێکی نەکراوە. ئا بەشێکی کراوە بەشێکی نەکراوە بەس قیرەکەی ماوە ئەوەی کە لێرەوە هەتاکو لای ماڵی خۆمان زێرابی کراوە قیرەکەی نەکراوە بەس لە کۆڵانی ئەم دیۆ زێرابیشی نییە. لە ماوەی ئەم 18 ساڵەی کە لێرە بووی چەندێ هەوڵت داوە کە ئەو داواکاریانە بگەینی بە لایەنی پەیوەندیدار و لایەنی پەیوەندیدار بێننە سەر خەت بۆ ئەوەی قیرتاوەکەتان بۆ بکەن و لەم کێشەیە نەجاتان بدەن. وەڵایی جەماعەت خەریک بوون خەڵکی جەماعەت خەڵکی گەڕەک. هەست ناکەی هەوڵەکانتان زۆر بەرهەمی نەبووە حکومەت زۆر ناردە سەر خەت؟ وەڵایی بەرهەم گوێیان پێ نەیاوە. گوێیان پێ نەیاوە. ناوەڵا. باشە ئەی چی ئەڵێی لەسەر فلکەی داوا ئەڵێن ئەویش زۆر قەرەباڵخە بە تایبەتی لە کاتی دەوامە ئێستا بۆتە ئۆنلاین بەڵێ بەڵێ ئەمەی مەتعەم داوا ئەڵێن ئەویش لۆدێکی زۆرمان لەسەر قەرەباڵخێکی زۆرە جای وایە بە چارەک ئەو خەتە کە ئاوا لاکاتەوە بۆ کۆپانیاکە ئەو خەتە زۆر قەڵەباڵغە ئەم جاکو ئەم جادەیشە کۆپانیای زۆر لەسەرە ئەم جادەیە کە ئاوا بەرەو قولەرەیسی ئەچێ بەرەو قولەرەیسی بازاڕەکەی قولەرەیسی ئا ئەوە زۆر قەڵەباڵغە ئەو جادەیە خاسەن ئێواران هەیە خەڵک لێرە بڕوا ماڵ بفرۆشێ بارکا حەزی لە شوێنەکە نەمابێت تاقەتی نەمابێت هەیە هەیە بەڵێ جدی بەخوا بڕۆم باشە. ئەرەوەڵا. گرفتەکانمان ئەگەر لەلایەنی کەناڵەکەی جەنابتانەوە بیگەێنن زۆر سپاسانی ئەکەین ئەمە زێرابی هەمووی چاڵە یانی خۆتان کردوتان؟ خۆمان کردومانە مەدەنی خۆی هەرکێ لە حەنی خۆی چاڵی کردووە ئەبێ خەدەم گرا هینی هینی بۆ بکەی بۆری بۆ هین دانێن بۆ زێرابەکەی ئاوەڕۆی سندوقی ئاوەڕەوەی سندوقی دوایەمجا ئەم جادەیچە هەمووی کیلۆمەترێکە تا کۆڵانەکان ئەگەر بەرنامەکەتان بگێن سەرۆ شارەوانی ئەو قیریچە هەمووی لە مەکتەبەکە تاورا یەک کیلۆمەترە وە زۆر سپاستان لێکەین بۆ خۆتان. کۆڵانەکانیش لەگەڵ ڕێگە سەرەکیەکەمان بۆ بکەن هیچ نەوێ. دوو جارە زێرابەکە چاکەن بەوەیە کۆ نابێ ئەبێ جارە زێرابەکەی چارەسەر بکەن ئەوختە تێکەڵی بکەی و ئەوە ڕا بۆ ساڵەتر. بۆ بەشێکیان کردووە بۆ بەشێکیان نەکردووە. بەشێکیان کردووە تەبعەن یا وەختی کوردستانەکەمان جۆر نەبووگە یا ئەمکانات حازر نەبووگە یان کاتی هەڵبژاردن بۆ لەو کاتا وتیانە با دەستێ بۆشین یا تێتۆ سەر ئەمکاناتەکەش یا وەخت و هەڵبژاردن و شتەکەن مەجالی نەداوە نییە تا تەواوی بکەن ئەنێ تەواویان نەکرد. ئەرەوەڵا ئەوەی سا خەریکی سیارە شۆرین بوو سیارەتان پیسە بێتەوە بە بۆنی ئەوەی ئەرە وەڵا جارە لە بارانەکە لە بارانەکانە زۆر پیسە بێ نایشۆرین هەتا خۆش نەکا ئەرەوەڵا ئەو باشن کەناڵەکەی کەناڵی پێناڵی پەیام زۆر سپاس ئەو باشی توانە ئەومان عیبی نییە ئەوە تانکی ئاوەکەمانە ها لەسەرە لەو شاخێ کە بەری دا بێ کارەبا یەتە سەر ئەورا چون بوو لەبەر چییە ئێمە چاڵین لەرا شوێنەکەمان چاڵە بەس بۆ سەرۆی تۆزێ زەحمەتە. هاوینان تووشی بێ ئاوی نابن؟ نەبووین تا ئیسۆ. الحمدللە بۆچی ئێمە ئەبێ ڕاستگۆ بی لە لایەنی ئاوە ئێمە ئاوەکەمان تەواوە بەس خەدەمگوزاری ئەم بۆریە و زێراب و ئەو کیلۆمەترێکی ما ئەوانە تەواو کەن و بیگەێنن زۆر سپاس. ئێرە قولەرەیسی خواروە وانیە؟ ئێوە کەوتونەتە دامێنی گردەکە بۆیە بۆ ئاو چاکە خەزانی ئاو. ناڵێ مەهاوە بۆریەکەیەتی کە لەوێ بەری نادا بێ کارەبا یەکسەر دێتەوە بەس بۆ سەرترۆ وانیە زەعیفە. بە پرسیاری ئاو ماڵەکانمان پرسیارم کردووە ئێنە هەروە هینمان هەیە پەیوەندیمان هەیە لە بینی یەکە. ئێمە مەجاریمان نییە یەکەم ئەم کۆڵانەکانە کە بینی بە چاوی خۆ ئیتر چەند جار وەعدیشیان پێداوین و لەیلاخانیش هاتووە لەم یەک دوو ڕۆژا و ئەڵێن برجە نییە پارەمان نییە پڕۆژەکان وەساوە ئێمەش حاڵمان خراپە. لە 2007 ئەم گەڕەکە هەیە هەر بودجە نەبوو. هەتا ئیسە لە 2007 ئێرە خانووی تێکەوتووە تا ئیسە یەک شتمان بۆ نەکراوە غەیری ئاوە ڕەیسیەکە نەبێ ئەوش کۆمپانیایە کردی ئەینا یەک شتمان بۆ نەکراوە وەکو شت نە ئەوەتا نە تێکەڵە ڕێژێ نە قیرێ نە کۆنکرێتێ نە تاپۆیە هیچمان بۆ نەکراوە. فۆرمە خانووەکە؟ بەڵێ هەمووی فۆرمە. زستانان گیرە خۆم بەدەست قوڕ و لیتۆ. قوڕ و لیتۆ سەیری کە زستانان تۆ وەرە هەر ئیسە ئیسە وەرە ئاوا سیارە تەکسیە بگرە ناوهێنێتۆ سیارەی خۆتی پێ نەبێ لێرە تەکسی ناوهێنێ. دڵی نایە سیارەکەی بداتە. وەڵی دڵی نایە و ئیتر ئینجا بزانین ئیشەڵا کەی ئەم حکومەتە ئیشەڵا شتێکمان بۆ بکات. وازانم بێ خەڵکی مەنتیقە بی بیر لە سیارەی دەبڵ ئەکسل کەیتەوە بۆی باشتر. ئیتر ئەوە نییە ئێمەش کردمان بە دەبڵ ئەکسل چی بکەین چار نییە. لەبەر بەرز و نزمێکی. وەڵاهی ئیتر خوای گەورە ڕەحم بەمان پێ بکا و بەشکم ئیشەڵا پارەیان پێ بێ بۆ شتێکمان بۆ بکەن. پێشتر هەوڵتان داوە کە. چەندین جار چوینەتە لای محافز چوینەتە شارەوانی هەموویمان کردووە نەک یەک جار و دوو جار و سێ جار. ئەنجامەکەی هیچ. هەموویان ئەزانن ئیستا جەماعەتێکمان هەیە لێرە کاک سەردار وان وەکو مۆزەفی شارەوانیان لێ هاتووە. وەزع لەگەڵ ئەم تەپ و تۆزە و قورولیتەی زستان. وەڵا وازمان هیچ باش نیە باش نیە. تا زستان قوڕ هاوینش تۆز و خۆڵ مناڵمان نێتە دەرەوە تر حاڵی هیچ باش نیە نەبەخوا نەبەخوا هیچ حاڵمان باش نیە جا بۆ تەمەنی ئێمەش وا نیە زۆر ناخۆشە بەخوا. هەموو ڕۆژێ بێ پەنجەرە و دەرگا و شتەکە بسڕیتەوە. کورە هەر پەنجەرە و دەرگای تەمەنی من هەر بۆم ناشکرێ بەس هەر قوڕ و بە سارە هەر وێران بووە بەخوا ئەرەوەڵا دەی بۆمان چاکەن مەمنونین. لە کەیوە لەم گەڕەکەن؟ وەڵا من ئەوە چوار ساڵە چێ. چوار ساڵە. بەڵێ. چوار ساڵ بەو هیوایەی بەشکم قیتاوێکتان بۆ بکەن. ئەرێ بەخوا هەر لە داخەوە بە مناڵەکانیش ئەڵێم بیفرۆشن با بڕۆینەوە بۆ لای مەجیبەکەوە زۆر ناخۆشە ئێرە بەخوا قوڕ و چڵپاو و خۆڵەکەی و ئەرەوەڵا گینا بۆ ئەهلەکەی شکور زۆر ڕێک و پێک و باشە بەس بەخوا ئەم ژیانەمان نیە زۆر ناخۆشە ئەرەوەڵا. ئای وای لێ کردووی کە بڵێی بڕۆمەوە بۆ گەڕەکەکەی پێشوومان باشە. ئەرێ بەخوا وام لێ هاتووە ئەڵێم با بڕۆمەوە بۆ ئەوێ بێزار بووم لە قوڕ و چڵپاو و هینە یانی بەخواست ئەو کوڕەم سارێکی هەر داماوە بێ هەموو شەمە لەسەر فیتەرە هەمووی هەڵوەشاوە ئەرەوەڵا بەقوربانم. خوا نەکا لە 2007 ئەم گەڕەکە هەیە هەر وەزعتان ئاوایە. ئەرە وەڵا بەس من دەمێکە ئەو کوڕ ئەو ماڵی کوڕێکمە زۆر دەمێکە ئەو لێرەیە بەس من لە سەروتریشم ئەرەوەڵا ئەویش هەمان موعاناتی هەیە. ئەرە وەڵا هەمووی هەر وایە. ئاورە سندوقیتان بۆ کراوە؟ بەڵێ بەڵێ وەڵا خەڵقەکە خۆی کردوویەتی حکومەت بۆی نەکردووین. نەوەڵا خەڵک هەمووی خۆی پارەی یاوە کردوویەتی کە ئێمە هاتین کرابوو وەڵا. یانی ئەو بەشەی کە کراوە خەڵک کردوویەتی خۆی لەسەر. بەڵێ وەڵا خەڵک خۆی کردوویەتی پارەی. یانی حکومەت دەستی تێی نەچووە؟ نەوەڵا حکومەت نەیکردووە ئەو خەڵک بۆ خۆی کردوویەتی نەوەڵا خەڵک پارەی کۆ کردووەتەوە بۆ خۆی کردوویەتی. جا ئیش ئاوا ئەڕوا؟ وەڵا ئیتر بزانم ئەڕوا وەکوو غاز و نەوتەکەمان ئەڕوا ئیتر بڵێین چی بەقوربان دەسەڵاتمان هەیە. لە کەیوە لێرەن لە کەیوە لێرەن؟ وەڵا لە 2014 ئێمە ئەنێرن ئەمە حاڵی ئەم گەڕەکەیە. باشە دوانزە ساڵە ئەمە هەیە. کورە بەخوا سی ساڵیشە هەیە ئەمە کەی حکومەتە حکومەت وابێ ئەمە حەقی حکومەتە بیکە یا حەقی خەڵکە. بۆ خەڵک خۆی ئاوڕۆ سندوقەکە خۆی کردوێتی. گشتی ئاوڕۆکە هەمووی خۆمان کردومانە دستانی لێیە قوڕ خەریکە ئەمان بە. ئارە بە هاوینانیش تەپ و تۆزەکەی. هاوینانیش تەپ و تۆز و بێ ئاوی و کورەکەی ئەمە حاڵە خەڵکی تیایە بەس. لە ئاوەکەوە باشن ئەوە خەزانەکەیە. ئەوە ئاوەکە باشە خوا نەیبڕێ حکومەتەکەش ئەبێ بەزەی بەم خەڵکە ئەبێتەوە دستانی لێ قوڕا ئەم گەڕەکە بە بە ساقەو بوو. جا حکومەت بەزەیی بە خەڵکایەتەوە؟ ئارەوەڵا ئەگەر بیکە ئارەوەڵا باشە نەشکا چی بکەیت دەسەڵاتمە هەیە پێ وایە حکومەت دڵسۆزی ئەم خەڵکە بێ؟ ئارەوەڵا ئەگەر بیکەن دڵسۆزن. ئەگەر نەیکەن؟ ئەگەر نەیکەن نەوەڵا دڵسۆزی کەس نییە. وای لێ کردووی بڵێی بەخوا گەڕەکەکە جێ بێڵم باشە یان؟ وەڵا وام لێ وام لێ هاتووە خانووەکە بارکەین. بارکەن؟ ئارەوەڵا بارەکەن کاکە گشتی شەقی بردووە ی بێ زێراب لەبەر دەرگا بۆگەن پیس ملت هەر پێڵاو نەما بە پایانەوە ئەم خەڵکە. لادێکە قیرە کاکە ئەیرە قیر نییە. یەک شت ناکەن بۆ کەس خەڵک گشتی خەریکە مێشکی تێکەچێ بەم قوڕ و لیتە و پیسیەوە وەڵا زۆر عەیبە ئەم نەتە چێتە قوڕە کەی قولە ڕیسی قولە ڕیسی ئەمە حاڵە جادەمان بۆ بکەن کاکە زێرانمان بۆ بکەن کەی ئەمە حاڵە وەڵای مناڵمان ئەمرێ گشتی لە قوڕە تەلەبە گشتی قاچی لە قوڕە وەڵای زۆر زستان بێ باران بێ تۆ بێ ئاوە و با ئەو با بۆ بچەمە ئەو خاتەوە زێرابە. ئەگە مەلێ دەزانی منەوە ئەی خەڵکی تر ناوە؟ بەرە وەڵا خەڵکی تریشە بە خەڵکی تریشە بە بەس تاقە و بەس بەو خوایە کەمە ئەگە حکومەت شتێ بکا بۆ ئەم ملەتە ئەم ملەتە هەمووی دەنگی پێ ئەدا دایمۆختە ئەی سفەتی ئەوەی بێ کە دەنگەکەی پێدەن هەر زۆر عەیبە وەڵای عەیبە کوردستان ئاوا ئەڵێی لادێ تەپاڵە ڕیخ خواردومانێتی مانگا ئەگەر ئەمە قیر بێ مانگایان ڕاگیر ناکەن خەڵک. بۆ خەڵک ڕای کردووە؟ ئارە وەڵا ئەو ماڵانە گشتی مانگای هەیە هەتا ئەرە تەنەکەی خۆڵەکە بڵاوە بێتەوە خەڵک کۆیە کاتەوە وەڵا گشتی چاوی گوێر بوو ئەوەنە هاتن و چوون ئەوە خەڵکە خەڵک داماوە هەتا دەقەنە دەقەی کارەبا شێت و بەزم و ڕەزم وەڵا ملیۆنێ پارە هاتۆتەوە ئیستەی کارەبا. ماقوڵە قوربانی تۆ بم. وەعزمان باش نیە لە هیچ شتێکا ئەزانی نە بەخوا نە بەخوا وەعزمان هەتا بڵێ ناخۆشێ هەتا بڵێ وەعزمان باش نییە ئەوە جادەمان ئەوە بێ ئاوی بێکار ئاو هەیە ئەوە بێ کارەبایی هەتا نەتاوێ دە ڕۆژ کارەباکە نێ تەق تەقە نە درگا نە مەعاشێکە بێ نە ئیشێکە بێ نە هیچ هیچ نە جادەمان باشە بەخوا نە هیچ وەعزمان باش نیە بە هیچ شێوەیە بەخوا تایسێن ئەو ڕا 21 هەزار ئەم ڕا 21 هەزار هەمووی هەمووی چوار سەعات نییە بە قوربانی بم خێرا خێرا ئەیش بڕێ داوای پاریمان لێ کەن ئەرێ بەخوا خوا وەعز باش کا خوا ڕەحم کا خوای گەورە ئیشەڵا بە ڕەحمی خۆی دەرو کاتۆ لەم میلەتە فەقیر و هەژار و داماوە بەخوا زۆر چەندێکە لەم گەڕەکە زۆر وەعزمان ناخۆشە بەخوا چەندێکە لەم گەڕەکە دانیشی ئێمە وەڵا دە دوانزە ساڵە دەمێکەیە کورە بەخوا پانزەشە فەقیر نازانی چی پانزە ساڵ زیاترە تۆ لەم گەڕەکەی لە پێش منەوە بۆ ئەم ناوە ئێمە هاتوین بەخوا حەتا بڵێی عەزاب و سەختیمان کێشاوە ئیتر خوای گەورە ڕەحم کا ئیشەڵا خوای گەورە ئیشەڵا بەزەی بێتە بەم میلەتە ڕەشی ڕوت و داماوە. ئیشمان بۆ بکرێ ئیتر بە پێی برجە و ئەوەی شارەوانی جا ئیتر نازانم شارەوانی تۆزێ لەبەر پارە ئۆ حکومەت مشکیلەی هەیە. ئەولەویەتی داواکاریەکانتان چیە؟ وەڵا ئەولەویەتی داواکاریەکانمان هەر شەقام و ئاوەڕۆ ئەوانەیە ئەم جادەیە چەند جادەیەکی تیایە لەگەڵ ئاوەڕۆ ئەو شتانە. لە کەیوە جەنابو نیشتەجێی ئەم گەڕەکەی؟ دەمێکەیە وەڵا بگرە لە زووەوە لە زووە ئێمە بەڵێ ئارە وەڵا نانە پێشتر لێرە بین ئێمە هەر خەڵکی لێ نەبوو ئێمە هەر خەڵکی ئێرە دەمێکەیە لێرەیە. لایەنی پەیوەندیدار ئەڵێن چی کە ئێستا هاتوون هاتنەکان ئەوە بەدەم داواکانی ئێمەوە هاتوون و جەماعەتی شارەوانی و ئەوانەن موهەندیسەکەی ئێرەیە هاتوون بەدەم داواکاریانمانە عەلەیکە سەلام کاک محەمەد گیان. وتمان لە قیرتاوکردنەوە دەست پێ بکەن یان لە ئاوەڕۆ سندوقێک؟ وەڵا جا جارێ هەتا ئاوەڕۆی بۆ نەکرێ قیرتاو ناکرێ. بەشێکی بۆی کراوە هەڵەنگە؟ بەشێکی بۆی کراوە قیرتاویش کراوە بەڵێ بەشێکیشی ئاوەڕۆی هەیە ئەوە بەتەمان ئیشەڵا قیر و شتیان بۆ بکەن. وتویانە ئەمساڵ ئەکرێ یان پێیەچێت؟ وەڵاهی ئەگەر برجیان لەبەر دەسا بێ بەتەمان ئیشەڵا بیکەن ئەوەی بە ئێمەیان وتووە ئێستایش ئەو جەماعەتە بۆیە هاتوون دوێنێ لە لایان بوین لە شارەوانی ئەوە کاک شەماڵ خۆی ئایدی ئەوانەیە ئەو کچە لەگەڵ یاتی موهەندیسی ئەم مەنتیقەیە ئیتر زۆن زۆن و بەش بەشە. پێم خۆشە لەگەڵ ئەو برا بەڕێزیتیشا قسە بکەم لەوەی کە معاناتان چییە بە زستانان و هاوینان هەم تەپ و تۆزەکەی هەم قوڕ و لیتەکەی کە. وەڵای مەعاناتەکەمان هەر ئەوەیە ئیتر خزمەت گوزاریەکە چاوەڕێین ئیشەڵا بۆمان بکەنەوە بەدواچوونیان کردەوە نیە هاتوون موهەندیسەکان هاتوون. تر ئیشەڵا بەتەمان لەم فەترە ئەگە پارەکە بەردەست بێ شتمان بۆ ئەکەن. باشە چەند ساڵە ئاوا چاوەڕێن؟ وەڵاهی دەمێکە لەوەتەی لە 2008 ەوە ئێمە چاوەڕێین نۆ هەشت ئیتر خۆ هیچ هەر ئەوەیە بەس ئاومان هەیە ئاوی ڕێسیمان هەیە و تەواو ئینا وەکو شۆسە و کۆڵان و قیر و ئەوانەمان نییە و چاوەڕێین ئیشەڵا بۆمان بکەن. قوتابخانەی تیایە؟ بەڵێ بەڵێ. هەتا ئامادەیش؟ هەتا سێی ناوەندی تیایە. ئەی بۆ ئامادەیەک ئەچن بۆ؟ ئەچین بۆ قولەرەسی سەرەوە لەوێ کۆمپانیا بەشی کۆمپانیاکە لەوێ لێیەتی ئەچن بۆ وێ تا دوور نییە؟ جا دووریش بێ خۆ شوێن نییە عەرز نییە بیکەن بە مەکتەب بۆمان ئەویش کاک سامان گەرمیانی لەوێ عەرزی دابین کرد و مەکتەبەکەیان بۆ کردین حکومەت. زۆر باشە ئەوەندەی کە چاوەڕێکن ئەکرێ ئەم ئەگەری زۆر ئەم ساڵ بکرێ یان ئینشاڵڵا ئینشاڵڵا بەتەماین وەڵا هەو خۆتان هەوڵتان زۆر لەسەر خەت بوون بۆ زۆر نەک زۆر هەر چەندین جار ئەم کاک سەردار و جەماعەت معەدەل وەکو مۆزەفی شارەوانیان لێ هاتبوو بەخوا ماوەیە وەکو تاعین تاعین بوون فەقیرێ چی بکەن ئیتر بەشکم ئیشەڵا هاتووەتە سەرەوە ئیشەڵا شتمان بۆ بکەن پشت زۆر زۆر باشە پێم خۆشە جەنابت وەکو کۆتا پەیامی لەگەڵم برایانە وەستاویت پێم خۆشە باسێکی ئەوم بۆ بکەی کە بەڕاستی دیمەنی ئەم مەنتیقە ونی لە لادێیەکی پەراوێزخراوە چێ لە گەڕەکێکی شار ناچێ ئەمەش خۆی بۆ خۆی عەیبە نییە بەڕاستی بەرپرسانە بشارە بێ هیچ نەبێ ئەو گەڕەکانی کە لە نزیک ناوەندی شار و ناوەندی شارن خزمەتگوزاری سەرەتایەکانیان سوودی پێ بگا. بە تەئکید ئەوە شتێکی واقعیە دیارە خۆ خۆشیان ئەبین خۆشیان ڕۆژانە یەن ئێرە ئەبین ئەمە دەروازەیش تقریبا نزیکە لە دەروازەی شارەوە ئەمە دەروازەی شارە بێ پێشتر ئەمە خزمەتگوزاری بکرایە یعنی دەروازەی شار وەکو شتێکی جوانە بەڕاستی ئەبێ ئەمە پێشتر ئەم خزمەتگوزاری بۆ کرایە هەر لێرەوە هەتا ئەگاتە ئەو شەقامی بەختیاری ئەوانە ئەبێ پێشتر ئەمە خزمەتگوزاری بۆ کرایە بەڕاستی شاری سلێمانی بەم مەنتیقەوە جوانە بێ پێشتر خزمەتگوزاری بۆ کرایە درەنگە ڕاستە ئێستا دەستیان پێکردووە ئەوە خزمەتگوزاریەکان بەرەو ئێرەوەیەن دەستیان پێکردووە هاتووە تا قلیاسان وردە وردە خەریکن چاکێکن خەریکی ئەوەن ئاو ئاوڕێن سندوقی گەورە بێنە سەرەوە بۆ سەرەوە ئەم بەنداوە دروست کەن ئەوە هەمووی لە پرۆژەکانایە بەڵام درەنگ کەوتووە ئێستەش هەر باشە. وەزعتان لەگەڵ ئەم وەزعە؟ سلام لە کوێ دانیشیت؟ گیان لە کەنە سورەی. لە کەنە سورن خێر ئاوا بە مەنتیقە هاتووی؟ وەڵا بۆ کاسپی ئەچین. کاسپی هاتووی ڕۆژانە سەردانی ئێرەکەی؟ نا وەڵا. باشە چی ئەڵێی لەسەر ئەم ڕێگە و بانە؟ وەڵاهی چی بڵێم چاوەڕێم بۆمان چاکەن و بۆمان قیر کەن و. سەیارەش زۆر عەزێت هەیە. ئەرە وەڵا سەیارە زۆر عەزێت. بە زستانان قوڕ و لیتە و بە. کورە هەر دەرناچێت سەیارە بەخوا هەرچی وەرەق و دار بردمان لێ شکاوە. ئەوە نێو ڕێگایە. ئەرە وەڵا. شەمعەکەشی لەسەرە بەردەوام. وایە من شارەزا نیم بۆ کۆڵانوشی دێم بۆیرە. ئەو شەمعە بۆ شوێنی نیشتەجێبوونەکان ئاوە بە ئاو بۆ یەکانی نیشتەجێبوونە بە یعنی بەردەوام تەنکەری بەسەرەوەیە و ئۆتۆمبیلی بەسەرەوە ئەونەی تر ڕێگاکە مانووەکە. ئەرە وەڵا. داواکاریتان چیە؟ وەڵی داواکاریم بۆمان قیرتاو کەر و در بەس خۆشیە و. سەرەتا بەخێر بن سەر چاوم ئەم جادەیە وەکو دیارە کە ئاستەنگێکی هاتوچۆی زۆری دروست کردووە بەهۆی تێکچوونی جادەکەوە هەتاوەکو ئێستا قیرتاو یاخود کۆنکرێت یاخود شتێکی وای بۆ نەکراوە و ئاستەنگێکی زۆری بۆ ئێمە و بۆ ئەو ماڵانەش دروست کردووە کە سیارەیەکی بچووک یاخود شتێکیان پێیە بە بەردەوامی بەم جادەیە هاتوچۆ بکەن. پێشتر هەوڵتان داوە لەگەڵ لایەنی پەیوەندیدارا بۆ ئەو گرفتە چارەسەر لایەنی پەیوەندیدار هەوڵ دراوە و قسەشیان لەگەڵا کراوە ئێمە وەکو خۆمان کە شۆفێری ئەم بار هەڵگرانی لێرە هاتچۆکەین چەند جارێک لەسەر ئەرکی خۆمان جادەکەمان چاک کردووە بەڵام عادەتەن ئێمە توانای قیر یاخود کۆنکرێتمان نییە بە تێکەڵە یاخود بە چاوەڕێژ یاخود بە هەر شتێک یارمەتی ئەم جادێمان ناوە کە خەڵک ئاستەنگێکی هاتچۆی وای بۆ دروست نەبێ بەڵام وەکو ئەوەی کە پەیوەندی بە جەماعەتی شارەوانی یاخود بەرپرسی ئەم جادەوبانەوە هەبێ قسەیان لەگەڵا کرا و هیچ هەڵوێستێکی وا نەبووە کە بێن بۆمان چاکەن. تان لەگەڵ ئەم ڕێگەوبانە چۆنە؟ وەڵایی سوپاستان ئەکەین بەڕاستی ڕێگەکە زۆر ناخۆشە سەیارەکانمان هیچی کەڵکی نەماوە حەتا بۆ ڕۆیشتن بە پێش ئیزعاجە چەند جار خۆپیشاندانمان کرد هاتن تۆزێ چەویان تێکرد و لە ڕاستیا چەوەکە چونکە خۆڵی تیایە باران و ئەم تەنکەرە بەڕێزانە دووسێ جار پێیان ئەڵێن کاکە گیان وەکو بۆمان چاک ناکەن هەوڵ بەن تەنکەرەکان دابخەن بۆ ئاوەکە نەڕژێ چونکە کە چوە ناو خۆڵ خۆڵەکە بێ بە قوڕ و ئەڕوا چاڵ و چۆڵەکە دروست دەبێتەوە ئێمە مەمنونین. هەر بەڕێزێک هاوکاریشی ئەکەین بتوانن یارمەتیمان بەن ئەگەر قیرتاو بێ گەر چیمەنتۆ بێ ئەگەر چەوڕێژێکی مەعقول بێ بۆمان کەن زۆر مەمنون ئەبین. فلکەکەش ئێواران زۆر قەرەباڵخە بێ بەتایبەتی کاتی دەوام هەر زۆر قەرەباڵخە ئێستا ئۆنلاینە تۆزێ باشترە موعاناتان لەگەڵ فلکەکە چۆنە؟ وەڵایی فلکەکەش تەبعەن لە کاتی دەوامە بەیانیان و نیوەڕوان کە دەوام دەست پێکا کە دەوام تەواو ئەبێ قەرباڵغێکی زۆری هەیە جا ئەگەر بێت و ئەڵێن سەد مەتری ئەکرێتەوە گەر ئەوە بکرایە لەوانەیە ئەم ڕێگەیە تۆزێک هاتوچۆ سوک بوایە. لەم گەڕەکە دانیشیت؟ بەڵێ قوربان. چەند ساڵە لێرەیت؟ تەقریبەن بۆ پێنج ئەچێ. پێنج ساڵە چاوەڕوانی قیرتاوێکتان بۆ کرێ بۆتان نەکرا؟ پێش ئەوەی ئێمە بێینە ئێرە بە حساب کراوە بە بەڵێندەر، بەڵام لەبەرئەوەی پارەیان بۆ سەرف ناکەن ئەوانیش بە کارەکە هەڵناسن. زوو زوو سەیارەکەت لەوچە عەتڵات و شتێ بوو. بێگومان نەک هەر من هەموو ئەو دراوسێیانە نیگەرانن، بەڵام دەسەڵاتیش نیە بڵێین چی. لە کۆتایی بەرنامەکەدا پێم خۆشە ئاماژە بەوە بکەم کە تیمێکی سەرۆکایەتی شارەوانی سلێمانی بە مەبەستی جێبەجێکردنی داواکاریەکان یاخود زیاتر گوێگرتن لە داواکاری دانیشتوانی گەڕەکەکە قولەریسی خواروو هاتوونەتە گەڕەکەکە و ئەوەندەی کە ئێمەش قسەمان لەگەڵا کردوون بەڵێنیان داوە کە لە زووترین کاتدا داواکاریەکانی ئەم گەڕەکە جێبەجێ بکرێ هەندێک زانیاری دیکەم هەیە کە بە شێوەیەکی نافەرمی دەستم کەوتووە کە هەوڵ دەدرێت پرۆژەکە لە ڕێگەی وەبەرهێنەرێکەوە بکرێ بە مەزەندەی ملیارێ دینار داهاتی ئەو پرۆژەی کە لە دواتر تا پێی دەدرێ بۆ قولەریسی خواروو لەلایەن ئەو بازرگانەوە جێبەجێ بکرێت تا بەرنامە و بەیەکگەیشتنەوەیەکی دیکە بە خودایەتان دەسپێرم کە سپاردە زایە ناکات.